پشتی کۆچ بوونەوانی بەردەوام بە رفۆڵاتی ئەڵمانیا ژبەر مەترسیە چەکدارن داعش و ژبەر ڕەوش و ژیانەوانیان هۆتێرات بورن. شاندەکی پەرلەمنتۆی ئەڵمانیا بۆ کاروبارێ نەفخۆیی ئلپەرستگە هەلالش جڤیە دگەل جڤاتە ڕوحانیە ئیزدیە. بەڵام داخوازی ژێکە کە دەعمەك بێتەکردنش ئێزیدیا ڕەژی و هەرێمە کوردستانی ژیرا دەبێت ئێزیدیا بێنە ڕزگارکردن زووترین وەخێت. ئەو کەچ و دایکی دەستی داعش دە ڕەواندین معالجوان النفسي وبرنامجه كيوان هي بر دوام بي ووضعي داخلي جي مقود دعمك وضعي داخلي بيتا كرنشي فكما مقود وكوكا المانيا برين هو هاري كاري وبشتوانيا بيش مرقا وسلاح كري بر دوام بي الفي درجي شان دي الماني قوت براستي ايرو بمقالك قرنق بو ان بينا ناف برزقها لالش و ايزيدياش نزيق وببينين وقدارا گازندێت وان بکەین و ئەف فرمانە ڕەش یاپسەریێوان هاتی ئەمە بگوێت خۆ گوداری بکەین کە ئەمژی بگەین نەجیێت پەیوەندیدار و ئەوانژی دوێ سەردانێدا ئەفقارین بێژین ڕێرسمی زیارەت بوونا پرزگا لارش کردن دگەل چەند ئۆلدارێت ئێزیدیا سەرۆکێشان دە پەرلەمنتۆی ئەڵمانیا خۆیا کرد کو پشتی سەردانەوان بۆ هەرێما کوردستانی وان فەردیت سەردانە پەرستگە هەلالش بکەن ژبۆ بێتێرنی زگمون ژرەوشە ئێزدیا و دیسان گوت ئەم دێهاریکاری ئەوان کەن لە هەرێما کوردستانی و هەروەسە ئەو پەنەبەرن ئێزدی ژی ئەوێت گەشتینە ئەڵمانیا ڤێداویێ. مەسەردانە ئێزدیا کرل کەمپا و هەروەسە دگەل جڤاتە ڕوحانیژی کۆن بووین و ئەم دێ هەوڵدەین کۆ ئەنجامین مەبهەفرا دەرێخستین بینە پەرلەمنتۆی ئەڵمانیا ژبۆ گفتوگۆکردنێ لەسەر و ئەم دێ هاریکاریە ئێزدیاکەین ژبە ڕەوشاوانیان نەهۆ تێدا جین. پشتی جڤیناوان دگەل جڤاتە ڕوحانیە ئێزدیا شاندێ پەرلەمنتۆی ئەڵمانیا ژینێزیک ڤە ڕەوشە ڕەڤاندیە و ئاوارەین ئێزدی ئەوێت کەمپا داجین بەرچاوکردن و ڤان پەرلەمانتارا گوت ژی ئەم دێ ڤێیەکێ کەینە بەلگە و دێ بینە پەرلەمنتۆی ئەڵمانیا و دێ گفتوگۆیە لەسەر کەین ژبۆ باشکردنا ڕەوشە ئێزدیا ئەلوەڵاتی ئەڵمانیا. ئۆمەر ڕەشید ئێنارتی پەرستگە هەلالش.